38 یانە 170 وەرزشکار چوونەتە با بڵێین پاڵەوانێتی تایکواندۆی کچان لە عێراق بەڕێوەچووە. لە شاری سلێمانیش خۆشبەختانە چەندین نازناوی یەکەمی و دووەمی بەدەست هاتووە. ئەمڕۆ بەشێکی زۆر لەو یەکەمانی کە لەم پاڵەوانێتیە پاڵەوانێتی تایکواندۆی کچان لێرەن لە چەند یانەیەکی سلێمانی. دواتر ئەپرسین کام یانانن کە پلە یەکەمەکانیان بەدەست هێناوە، دووەمەکانیان بەدەست هێناوە، بە یەک تیم بەشداریان کردووە یان نا، ئەمانە و کۆمەڵێک پرسیار ئاڕاستەیان دەکەین و باسی ئەو پاڵەوانێتیە ئەکەین کە لە کوێ ساز کراوە. بۆ مەبەستە کاک بەختیار حسێن ڕەزا جێگری سەرۆکی یەکێتی تایکواندۆی کوردستان و لەگەڵ ئەوەشدا شەش خاتوونی جوان کە ئەمڕۆ پلەی یەکەم و دووەمیان بەدەست هێناوە لەم پاڵەوانێتیە لەگەڵمانن. زۆر زۆر بەخێر بێن کاک بەختیار، بەخێر بێن، ئێوەش بەخێر بێن، پیرۆزبایی ئەم سەرکەوتنەتان لێ ئەکەین. زۆر زۆر سپاس. زۆر زۆر بەخێر بێن. زۆر زۆر سپاس بۆ بەڕێزت. زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. جا لە کوێ کرا کاک بەختیار ئەم پاڵەوانێتیە؟ ئەم پاڵەوانێتیە لە هەولێر کرا. لە هەولێر کرا. بەس ئەمەوێ شتێک ڕاست کەمەوە. بەڵێ. 370 یاریزان تیا بەشدار بوو. 370 یاریزان. بەڵێ. بەندەش جێگری سەرۆکی تایکواندۆی عێراقە. باشە کەواتە جێگری. زوو سەرۆک جێگری سەرۆکی تایکواندۆی کوردستان بووم بەس کە بووم بە سەرۆک. من ئەمەم لە جەنابت وەرگرتم. بەڵێ. تەواو دەست خۆش. ئەوە 300. تەواو. بەڵێ. باشە. بەڵێ. ئەم پاڵەوانێتیە لە هەولێر کرا. 38 یانە تیا بەشدار بوو. بۆ یەکەم جارە زۆرترین عەدەدی ئافرەت تیا بەشدار بێ. بۆ سێ فیئە بوو. تازە پێگەیشتوان، لاوان، پێشکەوتوان. باشە. خۆشبەختانە ئێمە لە سلێمانی بە شەش یانە بەشدار بووین. یاریزانەکانمان دابەش بوو بەسەر یانەکان. یانەکان کێ و کێ بوون؟ ئەو یانەی کە بەشدار بوو یانەی وەرزشی سلێمانی بوو، پێشمەرگە، ئارفرۆدێت، ئاشتی، ڕانیە، نەورۆز. باشە. زۆر باش. ئەمە لە کوردستانەوە ئەم یانانە بەشداریان کردووە؟ لە سلێمانی. لە سلێمانی. یانەی تریش هەبوو لە بڵێین لە دهۆک تیا بەشدار بوو، لە هەولێر تیا بەشدار بوو، بەس سلێمانی زۆرترین یانە تیا بەشدار بوون. باسێکی سەرکەوتنی کچەکانیشمان بۆ بکە چۆن بوون؟ بەڵێ سەرکەوتنی کچەکان ئەوە گەورەترین سەرکەوتنە کە ئێمە بە تیمێکی یەکدەست ڕۆشتین. یەکێ لەو کچەکانی کە بڵێین لە خۆمەوە باس کەین خاتوو بانە. خاتوو بانە پلەی یەکەمی بەدەست هێناوە لە پێشکەوتوان. کاک بەختیار ئەها بەڵێ. هەر کاک عەزیەت کێشی خۆت مایکەکە بەدەست تۆیە هەم خۆت بناسێنی هەم خۆت باسێکی ئەوەمان بۆ بکەی چ پلەیەکت بەدەست هێنا. بەینتان باش سوپاس بۆ ئەم دەرفەتە. تۆ یەکەم جاریشت نیە لە پڕۆگرامی ڕۆژ ژنی جوانی خۆشبەختین چەندین نازناوی جیاجیا بەدەست هێنن و یەنە نێو پڕۆگرامەکەوە ئێ. من بانە ئەحمەدم یاریزانی تایکواندۆی سلێمانیم. هەفتەی ڕابردوو توانیمان بەشداری بتوڵێک بکەین، پاڵەوانێتیەک بکەین کە پاڵەوانێتیەکە لەسەر ئاستی هەموو عێراق بوو، چەند نادیەک تیایا بەشداری کردبوو، ئێمە بە ناوی نادی سلێمانیەوە یاریمان کرد و بەشداریمان کرد، سوپاس بۆ خوا توانیم پلەی یەکەم بەدەست بێنم لە کۆی دوو یاری، هەردوو یاریەکەم بردەوە توانیم پلەی یەکەم بەدەست بێنم. هەر ئەوەت لە قسپۆ مێشکی خۆت وارە بێ پلەی یەکەم بەدەست بێنی. ئەرەوەڵا. وانیە؟ ئەوەش گرنگە وایە؟ باشە ئەو خاتوونەی تریش دواتر پرسیاری ترمان هەیە بەڵام جارە باس ئەوەنە ناساندنێکی سەرەتا بێ ناوت و ئەو یانەی کە بەشدار بوویت و پلەکەت. بەڵێ بەیانی باش سوپاس بۆ ئەم بەسەرکردنەوەیە من ئانیام یاریزانی تایکواندۆ لە شاری سلێمانی لە کێشی 57 لە کۆی دوو یاری پلەی سێمم بەرەز هێنا سوپاس بۆ خوا هەموومان توانیمان نەتیجەیەکی باش بەرز بێنین بە پاڵپشتی مامۆستا بەختیار و خێزانەکانمان سوپاس بۆ ئێوەش. بێگومان خێزان ڕۆڵێکی زۆر گرنگی هەیە مایکەکە بە بە هاوڕێکەت. ئێمە لێرەوە دەستخۆشی تایبەتمان لە هەموو ئەو خێزانانە هەیە کەسوکاری ئەم کچە جوانانەی کە بەشداری ئەم پاڵەوانێتیانە ئەکەن بۆ چونکە پاڵپشتی خێزان زۆر زۆر ڕۆڵێکی کارای هەیە لە سەرخستنی وەرزشکارە. بەڕێزیشت؟ سەرەتا سوپاس، من چیا عوسمانم، یاریزانی تایکواندۆی سلێمانیم، توانیم لە کۆی چوار یاری لە ئێراق ببمە یەکەمی ئێراق و لە کێشی 55. کێشی 55 سەرکەوتوو بی. من ناوم دالیایە لە یانەی پێشمەرگە یاریم کرد، یاریزانی تایکواندۆی سلێمانیم، لە کۆی سێ یاری توانیم پلەی یەکەم بەدەست بێنم، زۆر سوپاستان. دەست خۆش. ناوم ساڤ سۆرانە سڵاوتان لێبێت. سڵاو. من یاریزانی تایکواندۆی سلێمانیم لە کێشی 44 توانیم پلەی سێیەم بەدەست بێنم. سەرکەوتوو بیت. سڵاو من نوینیا هەرێم لە یانەی لە نادی سلێمانی تایکواندۆی سلێمانی بەشداری بووم بەشدار بووم لە بتوڵەکەی عێراق توانیم پلەی سێیەم من بەدەست بێنم لە کێشی 39 بوو. دەست خۆش. لە هەموان بچووکترە کاک بەختیار. سەرکەوتوو بن. کاک بەختیار فەرموو. خاتوو چیا بە ناوی ڕانیەکەمی هێناوە. خاتوو چیا بە ناوی ڕانەیەکە. بەس گرنگیمان نەیاوە بە ناو یانەکانی سلێمانیش. یا ڕانیەش هەر هی خۆمانە. واتە ئێوە چەند یانەیەک بوون بە یەک تیم. بەڵێ پلانەکە وایە، ئەو پلانەی کە لە لیژنەی ئۆڵۆمپی پێمان دەوترێ، ئەم یانەی کە بەشدار بن، بۆیە پێمان خۆشە یانەکان زۆری یانەکان بەشدار بن، یاخود لێرەوە ئەمەوێ هەم سوپاسی بەرپرسانی لیژنەی ئۆڵۆمپی بکەم و سوپاسی دادەی گەورەمان خاتوو شەناز کەم کە ئێم ئێمەی پاڵپشتی کرد بۆ ئەم پاڵەوانێتیە و کە زۆرترین یانە بەشدار بێ بۆ دەستەی گشتی یەکێتی تایکواندۆی عێراق. ئێستا کە ئێمە لە دەستەی گشتیە شەش یانەمان هەیە، بۆی هەیە دەنگ با و بۆی هەیە ڕکابەری ئەندامێک بکا ببێ بە یەکێتی تایکواندۆی عێراق. باشە ڕاهێنانی ئەمانە هەرێکەیان لەسەر بە بڵێن ژێر سەرپەرشتی ڕاهێنەری تایبەتی خۆیانن یانەکانی خۆیانن چۆن ئەو توانایانە کۆکراوەتەوە یان زۆر جار تۆ ئەڵێی لە ڕاهێنەرێکەوە بۆ ڕاهێنەرێکی تر فڵانە ڕاهێنەر تەکنیکی بەهێزترە و فڵانە ڕاهێنەر وایە، ئەمانە چۆن توانراوە یەک بخرێن و بە یەک تیم بەشدار بن؟ باش ئێمە دوو لە دوو هۆڵی جیا تەمرین ئەکەین بەس هەمووی سەر بە سلێمانییە ڕاهێنەرەکان من بە تەنیا ڕاهێنەر نیم چەند ڕاهێنەرێکم لەگەڵ بووە ئەو کەسانەی کە هاوکاریم دەکەن لە کاتی مەشق و ڕاهێناندا یەکێ لەو ڕاهێنەرە کاکە دلێرە یەکێکە لە ڕاهێنەرە باوەڕپێکراوەکانی سەر ئاستی عێراق، کاکە شوانەیە، کاکە هێژەیە کە ڕاهێنەری یانەی پێشمەرگەیە، ئەمانە هاوکارن و هەموو تواناکانیان کۆبێتەوە بۆ ڕکابەرکردنی یاریزانێکی بۆ نمونە ئێمە یانەی کەرکوک یەکەمە، ڕاهێنەرەکەی حەیدەر ویستۆ بەتەڵی ئاسیا باشترین ڕاهێنەر لەسەر ئاستی عێراق بەس بۆ ناوی کەرکوک یاری کردووە. بۆ نمونە ئێمە ڕکابەرمان کەرکوک بووە لە کەرکوک یەک یاریزانیان یەکەمی نەهێناوە، یاریزانەکانی کە یاری کردووە لە بەغا پێنج یاریزانیان هێناوە، لە هەولێر دووان، لە دهۆک سیان. ڕکابەری بڵێین سەرسەختمان بوون و نەتیجەکەشمان زۆر فەرقی نییە، ئەوان سێ مەدالیای ئاڵتونیان هەیە، سلێمانیش هەر سێ مەدەلیای ئاڵتونی هەیە، ئەوان سێ دووهەمیان هەیە، ئێمە دوو دووهەمیمان هەیە. دەی لە خوا ڕازی بێ ئیشەڵا نەتیجەی زۆر زۆر باش هەروا بەم شێوەیە بەردەوامی هەبێت کە بەدەستی بهێن جا با بڕۆینەوە لای کچەکان لەبەرئەوەی کە با باسێکی ئەوەش بکەن کە هەر یەکەیان ڕاهێنانەکانیان تا چەند چڕ و پڕ بووە بە تایبەت لە کاتی پاڵەوانەتیەکانە هەر لە تۆ کە کەم تەمەنترین ئەندامی ئەم گروپەیت باسێکی ئەوەمان بۆ بکە ڕۆژی چەند سەعات ڕاهێنانە کردوە بە تایبەت لە کاتی پاڵەوانەتیەکانە چۆن گۆڕانکاری بەسەر ڕاهێنانەکانتا هاتووە؟ من لە هەفتەی سێ ڕۆژا دەورەمان هەبووە سەعات و نیوێک تەمرینمان کردووە بەڵام من ئەو تەمرینانەم بە دڵ بە دڵ کردوومە بە خۆشەویستیەوە کردوومە بۆ ئەوەی پلەیەکی باش بەدەست بێنم. لە چەند ساڵیەوە تۆ وەرزشی تایکواندۆ ئەکەی؟ من نزیکەی پێنج مانگە تەمرین ئەکەم. پێنج مانگ و پلەیەکی ئاوا باش. بەڕاستی بە دڵ وەرزشی کردووە. وەڵا ئافەرین. یاخوا هەر سەرکەوتوو بی. ئێ. پشوو دەوری هەبوو؟ ئەم ماوەی پشووەی کە لە ماڵەوە بوون ڕۆڵی هەبوو لەوەی کە لەم پاڵەوانێتیە باش بن؟ ڕۆڵی هەبوو وانیە؟ باشە بێرا و هاوڕێی تەنیشتەوە با بزانین ئەو چەنێکە سەرقاڵە تۆ. ئێمە کاتێک کە ڕیازە ئەکەین ڕیازەکانمان ئاسانە بەڵام شتی زۆر لێ فێرە بین دوو سەعات ڕیازە ئەکەین ئیتر ڕۆژی زیایەشی تیایە و ڕۆژی ئیسراحەتیشمان کردووە بۆی کە پلەیەکی باش بەدەست بێنین. دەی هەر سەرکەوتوو بن. هاوڕێکەی تەنشتت؟ من هەفتەی سێ ڕۆژ یاریمان هەیە. ئێوە شوێنی یاری کردن و با بڵێین ڕاهێنانەکانتان جیاوازە وایە؟ لانەیە بە یەکەوە لە یەک شوێن نەبن. دوو کاتژمێر تەمرین ئەکەین، تەمرینی قورس ئەکەین بۆی ببین بە بەتەڵ ئازا بین. باش جا تۆ باسی ئەوەت کرد تەمرین و ڕاهێنانی قورس ئەکەی، زۆر جار ئەگەر کوڕەکان ئەم جۆرە لە وەرزشانە ئەنجام ئەدەن ئەڵێن لەوانەیە زۆر حەزیان لێ بێ خوشکێ برایەکیان لە ماڵەوە هەیە لەگەڵیان ڕاهێنان ئەکەن هاوڕێی بە تایبەت کوڕان ئەم وەرزشانە لەناو خۆیانا زۆر باوە بەڵام بۆ کچان تۆ لە ماڵەوە بۆ نموونە ئایا وا هەیە هەر لەگەڵ برا و خوشکەکانت یان هاوڕێکانت هەر ئا ئەم ڕاهێنانانە ئەنجام بەیت؟ وەڵا من بەس من یاریزان نیم لە ماڵەوە؟ نا من لە ماڵەوە بۆ خۆم بەس من یاریزان نیم من یاریزانی تایکواندۆم براکەشم یاریزانی موایتایە. ئای کاتە نزیکە تا ڕادەیەک. باشە یەک پرسیاری تر هاوڕێت هەیە وانیە لە گەڕەک و لە دەرەوە هاوڕێت هەیە وانیە ئەو بۆ نمونە تایکواندۆ ناکا قەت هەوڵە نەداوە پێی بڵێی مەسەلەن هاوڕێک ئەگەر نەیەتە ئەو وەرزشەوە هەوڵە نەداوە پێی بڵێی بۆ نایتە ناو ئەم وەرزشەوە زۆر زۆر بەڵا با. حەزەکەم ئەوانیش وەک من سەرکەوتوو بن پێیان ئەڵێم ئەڵێم وەرن بۆ یاریەکەمان بۆیی ئێوەش وەک من. سەرکەوتوو بن. وا بووە؟ ئاری ئەگەر پرسیارەکەم لەبیر نەچێتەوە هاتم پرسیاری ئەوەی لێکەم کەس بووە کە بۆ نموونە سەیری تۆ بکا ئا ئەوە بە خۆشحاڵیەوە سەرکەوتووی بڵێ بەهۆی کەواتە با تۆشەوە منیش بێت. بێمە وەرزشەوە؟ بەڵێ. دەی جێی خۆشحاڵی. کە مامۆستا بەختیار خۆی بۆ خۆی ئەمە جۆرێکە لەوەی branding ە یانی لە ڕێگەی ئەمانەوە ئەم هاوڕێیەکی هێنێ بۆ ڕاهێنان شتی وا هەیە وا نییە؟ زۆرمان هەیە لەو بابەتە. یانی ئێمە چەندین جار لێرە پڕۆگراممان کردووە داوامان کردووە لە دایکان و باوکان با کچەکانمان بێنە نێو هەموو بوارە جیاوازەکانی وەرزشەوە یانی جێگەی دڵخۆشیە بەڕاستی پێم وابە ئیتر ئەوە نەما بڵێین کچ لە وەرزشا نییە لە ئەو ئەو پلەیەمان تێپەڕانوە ئێستا. جوانم هەیە لەسەرەوە. بەڵێ. خاتوو بانە برا بڵێین براکەی تایکواندۆ بوو کە براکەی هات بۆ تایکواندۆ تایکواندۆی تۆزە ماوەیەک کرد لە دوایە خوشکەکەی هێنا خۆی وازی هێنا نەبوو بە پاڵەوان بەس خوشکەکەی بوو بە پاڵەوان. ئەی ئافەرین تەواو تێگەیشتووە کە خوشکەکەی بێ بە پاڵەوان. بەڵێ. باشە تۆ ماوەی چەنێکە سەرقاڵی لە یانەی ڕانیە وانیە؟ چەنێک بەس لە سلێمانی ڕاهێنانەکەی چەنێکە سەرقاڵی تایکواندۆی؟ پێنج ساڵە لە سلێمانی تەمرینەکەم. پێنج ساڵە. یەعنی هاتوچۆ ئەکەیت؟ بەڵێ لە دەرەوەی شارەوە دێم. زەحمەت نیە؟ لە هەفتە چەند ڕۆژ ئەبێ بیت بۆ سێ ڕۆژ ئەگەر نزیکی بتوڵات بێ زۆرتر ئەبێ بێم بۆی تەمرینەکان زیاتر بە قەوەتر بکەم. کەواتە ئیتر تۆ بە تەواوەتی با بڵێین خانەوادەکەت پاڵپشتی کردووی چون ئەم هات و چۆ و ڕێگە ئەوەنەی تر زەحمەتی ئیشەکەی تۆی. سپاسی باوکم ئەکەم کە مادووە لەگەڵما هەموو شوێم هێنێ بۆ سلێمانی بەڕاستی زەحمەتە بوو. وەڵا دەستی خۆش بێ لێرەوە سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆ هەیە هیوادارین نمونەی زۆر بێ لە هەر شوێنێک بن بەڕاستی پاڵپشت زۆر گرنگە. دەست خۆش بێت پلەی یەکەمت وابزانم بەدەست هێنا بە کێشی چەند بوو؟ 55. بۆ ماوەی چەند ڕۆژ ڕاهێنانی قورس توانیت ئەو پلەیە بەدەست بێنی؟ بۆ ماوەی مانگێک. مانگێک زۆر باشە. زۆر باشە جا ئێستا تۆ ئەڵێ هەموو جارێک بۆ ڕاهێنانەکان ناچاری هاتوچۆ بکەی وایە؟ خودی ڕانیە لە ڕووی ئیمکانیەتەوە شوێنی تایبەت بە تایکواندۆ بۆ کچان ئایا شوێنی گونجاوی هەیە کە تۆ بتوانی بۆ نمونە گەر ئێستا زستانە سەرماوسۆڵە نەوتوانی تۆ بەردەوام بیت لە هاتنت بۆ سلێمانی دەبێ بتوانی تەمرینەکە. نەوەڵا ئەبێ ئیلا بێم بۆ سلێمانی. بەداخەوە. دەست خۆش. ئەو هاوڕێیەتە توشی پێکان بووی قەت بەم تایکواندۆ؟ بەڵێ بێگومان هەموو یاریزانێک توشی زیاتر پێکان ئەبێت. کوێ یانی چ کام بەشەی جەستە ئەپێکێرێ لە لەم یاریە؟ بەڵێ تایکواندۆ لەبەرئەوەی با بڵێین زۆرینەی جوڵەکانی زیاتر ئێرە بۆ خوارەوە واتە قاچە قاچەکە لەوانەیە پێکانەکان زیاتر لە قاچیشا بێ زیاتر وەک لە شوێنەکانی تر. زۆر جار بۆ نموونە ئەم وەرزشانە کە تۆزێک پەیوەندی بە هونەری بەرگرییەوە هەیە و جوڵەی تیا هەیە و سەرکێشی و ئاوا پێکانیشی تیا هەیە ئەڵێن بۆ نموونە بۆ کچان زۆر لەوانەیە گونجاو نەبێت ئێستا پێم خۆشە ئێوە وەک نموونەی سەرکەوتووی ئەم وەرزشە پێمان بڵێن بەڕاستی کچان تا چەند دەرەقەتی ئەم وەرزشانە دێن؟ ئێوە پێمان بڵێن ئێوەی پیاوان غەڵەتن ئەم وەرزشە بۆ ئێمەش ئەبێ دەی ئەوە پێمان بڵێن. ئەم وەرزشە و هیچ وەرزشێک بەڕاستی تایبەت نەکراوە بە ڕەگەزێک وەک چۆن کوڕان ئەتوانن بۆ نموونە تایکواندۆ بکەن کچانیش ئەتوانن ئێمەش نموونەین بۆ ئەو بابەتە کە ئێستا ئێمە لێرەین ئەوە ئەسەلمێنین کە کچان شان بە شانی کوڕان زۆر باشتریش لە کوڕان ئەتوانین ئەم هونەرە بەرجەستە بکەین هیچ کێشەیەکیشی نیە و پلەی یەکەمیش بەدەست ئەهێنین و وەکو ئێستا چۆن بەدەستمان هێناوە و ئیشەڵا بۆ دەستکەوتی باشتر و گەورەتریش ئەڕۆین. بەردەوامیشی ئەبێت خاتوو بانە. وابزانم من لە هەموویان زیاتر ڕۆژانە تەمرینم کردووە من هەموو ڕۆژێک مەشق و ڕاهێنانمە کرد بە سەرپەرشتی نزیکەی هەشت ساڵە بەردەوامم لەم وەرزشە و ڕۆژانە بە تایبەت پێش پاڵەوانێتییەکان نزیکەی سێ بۆ سێ سەعاتێک تەمرینمان ئەکرد، هەڵبەتە ئەو کەسەی کە زۆر هاوکاری ئێمەی ئەکرد و بەردەوام پاڵپشتی ئەکردین، یارمەتیین کە بگەین بەو ئەنجامەی کە ئێستا بەدەستمان هێناوە مامۆستا بەختیارە زۆر ماندووە بە ئێمەوە، ئەگەر ئەو نەبوایە باوەڕ ناکەم کە کەسمان ئێستا لەم شوێنە دابنیشین و باسی یەکەمی بکەین بە تایبەت لە عێراقا، چونکە ئەوەی شایانی باسە ئەوەیە ئێمە تەنها تیمێک بووین کە بەس خۆمان بووین. بەس یاریزانی شاری سلێمانی بووین نەچبووین یاریزان بکڕین یان یاریزان بێنین ئێمە بەرامبەر بە یەک یانە یان یەک وڵات یەک شار یاریمان ناکرد بەرامبەر بە هەموو عێراق یاریمان کرد یانی شاری سلێمانی بەرامبەر بە هەموو عێراق یاریە کرد هەموو عێراق هاتبوو بۆی کە شان بەشانی شاری سلێمانی لە شاری سلێمانی بەرێتەوە بەڵام خۆشبەختانە ئێمە ئەوەمان سەلماند کە بە تەنها ئەتوانین نەک ڕووبەڕووی تەنها هەولێر یان تەنها دهۆک ڕووبەڕووی هەموو عێراق ببینەوانێ ئەو دەستکەوتەشی کە بەدەستمان هێنا ئەنجامی ماندووبوونی مامۆستا بەختیارە و ئەنجامی ماندووبوونی هەموو ئەو دایک و باوکی یاریزانانەیە کە کچەکانیان لەگەڵ ئێمەیە ئیزن نا و متمانەیان پێکرد تاوەکو بتوانێن بەشداری پاڵەوانێتیەکە بکەن و هەموو ئەو دەست و لایەنانەی بەتایبەت دادە شاناز کە هاوکاری کردین کە لێرەوە زۆر سوپاسی ئەکەین و بەڵێنی پێین ئەمە یەکەم سەرکەوتن نەبێت کە پێشکەشی ئەو بکەین دڵنیابە ڕۆژێک لە ڕۆژان یەت نەک مەدالیای یەکەمی gold ی عێراق دڵنیابە ڕۆژێک لە ڕۆژان یەت مەدالیایەکی gold ی. Open ی ئاسیا بێت یا دەرەوە بێت بەدەست بێنین. لە ئاسیاش تێپەڕین بچین بۆ وڵاتریش وانیە کاک بەختیار؟ ئەمانە کە پلەی یەکەم بەدەستهێنن پلەی دووەم بەدەستهێنن دەبنە پاڵەوان لەم بابەتانە. چۆن ئەو ئاستەیان ئەهێڵرێتەوە؟ یانی چۆن وا ئەکرێت ئەم ئاستە بە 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 تەواوەتی بهێڵرێتەوە و ئامادە کرێن بۆ پاڵەوانێتە جیهانیەکانی تریش؟ بەڵێ دەست خۆش. بەدەستهێنانی پلەیەک ئاسانە بەس هێشتنەوەی لەدەست نەدانی ئا لەدەست نەدانی. تۆزێک زەحمەتە بۆ ئێمە ئەها ڕکابەرمان زۆرە ئەو یاریزانی کە یەکەم ئەهێنێ بۆ ئەو پاڵەوانێتی یەکەمی هێناوە بەس بۆ ئەوەی ئەو نازناوە بێڵێتەوە لای خۆی دەبێ زۆر لەوە زیاتر ماندوو بێ کە ئەو نازناوەی بەدەست هێناوە زۆر لەوە زیاتر بە تەئکید ئەوەش بە مەشق و ڕاهێنان و بۆ پلانەی کە ڕاهێنەرەکە بۆی دائەنێ بۆ پلانی کە خۆی بۆ ژیانی خۆی هەیەتی دەبێت خۆی ئامادە کا لە جاران زیاتر، لە پێشوودا زیاتر بۆ ئەوەی ئەو نازناوە لەدەست نەدا. ئیشەڵا کە بەو شێوەیە بێ. جا ئەگەر جەنابت باسێکی ئەوەمان بۆ بکەی کچەکان لە خوا بەزیا بێ هەموویان زۆر بە خۆشەویستیەوە خەریکن وەرزشەکەیان ئەکەن و هەروەها ڕاهێنەری دڵسۆزیشیان هەیە بەڵام لەگەڵیشا ئەزانین بۆ نمونە تەکنیکی ڕاهێنان ئەبێت بە بەردەوامی update ی بەسەرا بێت ئیمکانیەتەکان ئەبێت بە بەردەوامی بۆیان دابین بکرێت ئێستا باسیان کرد وتیان لە پاڵەوانەتیەکە وا دیارە یانەی وا هەبووە لە دەرەوە یان با بڵێن یاریزانی کڕیوە. ئەگەر باسێکی ئەوەمان بۆ بکەیت لە ئێستایا بارودۆخی ئەم وەرزشە بۆ نمونە هەر لە شاری سلێمانی بە چ شێوەیەکە وەک تەکنیک بۆ ڕاهێنەر ئایا وا هەیە بە بەردەوامی خولیان بۆ بکرێتەوە ئیمکانیەتەکان قاعەکان وا هەیە بە بەردەوامی با بڵێین شتی باش و سەردەمیانەیان تیایا دابین بکرێت؟ بەڵێ خۆشبەختانە ئێمە توانین لە سلێمانیە جوانترین هۆڵمان هەیە و جوانترین باشترین شوێنمان هەیە بۆ وەرزشی تایکواندۆ بەس بە تەئکیدیش ئێمە ئەگەر بمانەوێ زیاتر پەرە بە یاریزانەکانمان بەین زیاتر ئەنجامی باشتر بێنین بە تەئکید ڕۆژانە تایکواندۆ وەک ئەزانن تایکواندۆ یاریی ئۆڵۆمپیە ڕۆژ بە ڕۆژ لە بەرەو پێشچوونایە و یاریەکە زۆر پێشکەوتووە لە بەرچاو یاریەکانی تردا چونکە تایکواندۆ تاکە یاریە لە هونەرەکانی بەرگری لە ئۆڵۆمپیاتا بێ و کاک ئاری فەرمووی پاڵەوانی بەس ئاسیا نا هەر کەسێک پاڵەوانی ئاسیا بێ پاڵەوانێتی ئۆڵۆمپیات ئەهێنێ بۆ لەبەر خاتری ئەوەی یاریەکەی ئێمە کەوتۆتە کشوەری ئاسیاوە چەند وڵاتێکیش هەن لەسەر بڵین لەم دراوسێکانی ئێمە زۆر بەهێزن پاڵەوانی ئاسیان پاڵەوانی جیهان پاڵەوانی ئۆڵۆمپیاتن نزیکترین وڵات ئێرانە کە ڕکابەرێکی سەرسەختی کۆریایە کۆریا ساحێبی یاریەکەیە و کە ڕکابەریانەکە یاخود ئوردن کە دراوسێمانە پاڵەوانی ئۆڵۆمپیاتیان هەیە بۆی ئێمەش بتوانین بگەینە ئەو ئاستە ئەگەر ئێمە بکاڵین ئاسیا چونکە کۆریای تایە ڤێتنامی تایە ئێرانی تایە ئۆردونی تایە یەکێکن لە بەهێزترین هەڵبژاردەکانی هەموو جیهان. زۆر باشە بۆ دایک و باوکانەی کە ڕەنگە لە بیر و هزریاندا هەبێت بڵێ ئەم یاریە بۆ کچان بە کەڵک نایە، ئەم یاریە بۆ کچان مەترسیدارە، ئەم یاریە یانی قەلەقییەک نیگەریانییەک لە لە بیر و هزریاندا هەیە کە چۆن کچەکانان بهێننە ناو ئەم یارییەوە، بەڕاستی هەرێکە لەمانە بە سوپاسەوە بۆیان دایک و باوکی و کە لە پشتیانن هاندەریانن. یەکێک لە دایکەکان ئەبینم پێم خۆشە بانگی کەم هەندێک پرسیاری لێ بکەم وەڵامی ئەو دایک و باوکانە بدەینەوە کە ئێستا ئەم نیگەرانیە لایانەیە. خاتوون گیان بێیتە ئێرە سپاست دەکەم ئەو مایکەش بەن بە من من سپاستان ئەکەم فەرموو ئەگەر بێیتە ئێرەوە پێم خۆشە دایکی کام لەم پاڵەوانانەی بەخێر بیت بەخێر ببیتە ئێرەوە خاتوون گیان زۆر بەخێر بیت بەخێر بێ ئەم مایکە بۆ تۆ دایکی کامیانن؟ دایکی ساڤە سۆران. ساڤە گیان وەرە ئێرەوە با دوو سێ پرسیار بکەین. تەبعەن هەریەکە لە ئێوە هەریەکە لەمان بە سوپاسەوە دایک و باوکیان پێم وابێ هەندێکیان هی کەستان هاتوون لەگەڵتانە کەسیان؟ بەڵێ بەڵێ ئەمەوێ ئەوەش باس کەم هاتوون. کاک ئاری باوک و دایکان زۆر پاڵپشتمان بوون. بێگومان. یەکێ لە باوکەکان باوکی دادە چیا بوو لە کۆتایی یاریەکەیا کە دوای چوار یاری بردەوە پلە یەکەم هێنا باوکی لە خۆشیا بورایەوە. یا ئەوەنەی پێ خۆش بوو باوکشی خۆش هەر یاریزانە یانی یاریزانی تایکواندۆیە و لێرە ئێستا لە لە بەڵێ ئەویش هاتووە لەگەڵمان. ئەگەر لەوێ هاوکارانمتان ئەوەیش بانگ کەنەر سوپاسی ئەکەین. یانی باوک و دایکان زۆر پاڵپشتمان بوون بە پڕ بەو قاعەیە هاواریان ئەکرد سلیمانی باوک و دایک پێکەوە. بەڵێ. باوکی. ساوە. بەڵێ هەموو دایک و باوکان و باوکی زۆر باشە. چیاش بە تایبەتی. چیا؟ ئینجا بەڵێ. من پرسیاری باوکی چیا ئەگەر لێرەیە با بێتە ژوورەوە ئێستا ئەو ئازیز کارەن باشم بانگ. لێرەیە؟ جا من شتێکم وت یانی لەسەر ئەوەی کە زۆر دایک و باوک هەیە قەلەقە کچەکەی بنێرێ نەینێرێ تۆ بۆ خۆت چۆن دەستت پێ کرد؟ ئەمەی ئەزموونی تۆ بزانین بۆ ئەو دایک و باوکانی کە ئێستا گوێیان لە تۆیە. پێشەکی سەری ڕێز و نوازش بۆ یادی پێنج ساڵەی کۆچی دوایی بەڕێز مام جەلال دانەوێنم. من لێرەوە ئەمەوێ بە هەموو دایک و باوکان بڵێم تکایە پاڵپشتی مناڵەکانتان بن. ڕاستە هونەری تایکواندۆ هونەرێکی قورسە، بەڵام ئەمەوێ پێتان بڵێم ئێمەی ژنان، ئێمەی کچانیش پێشەنگین، ئەتوانین هاوکاری مناڵەکانمان بین، بیانهێنینە پێشەوە شان بە شانی پیاوان بتوانن ئەو ئەرکە جێبەجێ کەن. من ئەمەوێ لێرەوە زۆر زۆر سوپاسی تایبەتی مامۆستا بەختیار کەم، چونکە زۆر لەخۆبوردوانە زۆر ماندوونەناسانە هەوڵی یا. فەرموو. دەمەوێ یەک شتی کە بڵێم ئەوەی کە من بینیم لەم پاڵەوانێتیە ڕکابەرێتیەکی سەخت بوو ی سەرجەم یانەکان و سەرجەم شارەکانی عێراق بەڵام ئەوەی کە زۆر سەربەرزی بوو بۆ ئێمە تەنیا یانە بووین کە لە شاری سلێمانیەوە بەبێ ئەوەی یاریزان بکڕێت بەبێ ئەوەی دادوەر بکڕین بەبێ ئەوەی یاریگا بکڕین. یەعنی جەنابت لە نزیکەوە ئاگاداری هەموو هەواڵەکان هەی وە پێم وابێ سەیری هەموو یاریەکانیشت کردوە وایە؟ بەڵێ ماندوونەناسانە ئەوەی کە ئەگەڕێتەوە تەنیا سەربەرزیە بۆ مامۆستا بەختیار و دەمەوێ لێرەوە بە تایبەت سوپاسی تایبەتی دادە شاناز بکەم کە تەنیا بەرپرس بووە لەم شارەیا هاوکاری ئەم یانانەی سلێمانی بووە توانیوێتی هاوکاریان بکات لە نزیکەوە. دەست خۆش دەست خۆش زۆر زۆر سوپاسەوە. بەوەی پێم خۆش بوو ئەو نیگەرانیە لای هاوڵاتیان بڕەوینەوە کە زۆر کەس پێی وایە کچان نابێ بێنە نێو ئەم یاریانی کە باس لە هونەرەکانی بەرگری ئەکات تۆ بۆ خۆت پێم وابێ وەرزشکاری ئەو بارەش بووی یەکێکی لە وەرزشکارە دێرینەکان ڕۆڵی هەیە بۆ ماوەیی بۆ کچەکەت؟ تەبعەن کاریگەری من لەسەرێتی بەڵێ. کاریگەری تۆی لەسەرە لە ماڵەوە ڕاهێنانی پێ ناکەی؟ زۆر جار بە پێی ئەگەر مەجال هەبێ بەڵێ چونکە ئێمە لە دەرەوەی شارین. لە ڕانیە بە. بەڵێ نەک لە ڕانیە نین بڵێن ئێمە لە دەرەوەی شار دێین لە بازیانەوە دێین بەس ئێمە بۆ تیمی ڕانیە وەرزشمان کردووە یاری کردووە کچەکەی من. باشە سوپاس دەکەم زۆر هاوکاریشی یەکەم. خوا ئیشەڵا تۆی لێ نەسێنەوە ئەویش بۆ تۆ هەروا مایەی شانازی تۆ بێ ئێمە زۆر جار کاتێ یاریزانە با بڵێین سەرکەوتوەکان لە لامان ئامادە بن ئەڵێن هەستتان چی بوو کاتێ بردتانەوە ئەبێ یەکەم جار لە جەنابت پرسیم چون مامۆستا بەختیار باسی کرد وتی تا چەند خۆشحاڵیت دەربڕیوە لەو کاتەیا. هەر زۆر زۆر وەکو مامۆستاش ئاماژەی پێیا لە ئاخری یارییا من ڕام کرد بۆ لای بورامەوە خۆم ڕانەگرت یەعنی ئەوەنە خۆشحاڵ بووم بە سەرکەوتنی نەک کچەکەم ئەوانەش هەمووی هەر وەک کچی من وان بۆ من هەر سەربەرزیە باشە پەیامت بۆ سلێمانیش. پەیامت چیە بۆ باوکان ئەم جارە با نەڵێین دایکان بۆ باوکان ئەو باوکانەی کە ئەیانەوێ کچەکانیان بنێرنە هونەرەکانی بەرگریەوە. ئەبێ شانازی پێوە بکەن لەبەرئەوەی هیچ ئەمیش هونەرە کە وەکو چۆن ئەڵێی وێنەکێشانە یا مۆسیقایە یا هەر شتێکی تر بێ شتێکی زۆر باشە و بەڕاستیش چەکێکی نهێنیە بۆیان ئەما چەند ئەمان شکور ئەویان بەکار نەهێناوە بۆ دەرەوە بەڵام دوورە بن لە نەخۆشی لەشێکی ساغ و تەندروستیشیان ئەبێ. باشە زۆر ماندووتان ناکەین یەکی یەک پرسیاری ترتان لێ ئەکەم هەر یەکە لەمانە خوێندن و ئامانجی تریان لە بەردەمایە ئێوە ئامادەن کچەکانتان بچنە بەشەکانی وەرزش لە زانکۆ دواجار ببن بە ڕاهێنەر و مامۆستای زانکۆ لە بەشەکانی وەرزش، ئەمەوێ وەڵامی ئەو پرسیارەش وەرگرم، یانی حەز و خولیاکان ئێوە چیان پێڵن لە ئێستەوە دڵنیام قسەتان لەگەڵ کردوون وانیە؟ من خۆم ئاماژە بەوە ئەکەم خۆی حەزی بە چی بێ بچێتە ئەو بوارە بەوەی تیا سەرکەوتوو بێ یانی بۆ نمونە حەزی بە وەرزشەکەیە با لە وەرزش بێ ئەگە پلەیەکی بەرزتریش بەدەست بێنێ مەسەلەن حەزی لەوەیە با وەرزش بێ حەزی لە هەندەسەیە با هەندەسە بێ حەزی لە مامۆستایە با مامۆستا بێ هەمووی هەر پیشەیەکی سەرکەوتووە. با ڕای خاتوونیش وەرگرین لەسەر هەمان پرسیار فەرموو. کاک گاری گیان من ئەمەوێ شتێک بە جەنابتان بڵێم تەبعەن ساڤە گیان هەموو ساڵێ لە خوا بەزیا بێ یەکێکە لە دە یەکەمەکانی خوێندنگاکەی top ten ە هەموو ساڵێک و لە خوا بەزیا بێ لەگەڵ ئەوەشا هەموو ڕۆژێکیش یان ڕۆژە نا ڕۆژێک لای مامۆستا بەختیار لەگەڵ وەرزشەکانیا بەردەوامە یانی ئەمە نەبووە بە ڕێگر بۆی و ئەگەر خۆی ئیشەڵا لە داهاتووە بڕیاری ئەوە ببێتە وەرزشەوان یا ببێتە ڕاهێنەر ئێمە بە هیچ شێوەیەک ڕێگر نابین لە بەردەمی بگرە پشتیوانیشی ئەبین. دەست و چاوتان خۆش بێ ئێمە زیاتر ئێوە ماندوو ناکەین زۆر زۆر سوپاس بۆ ئێوە دەستان خۆش بێ زۆر زۆر بەخێر بن. بەخێر بێن سەرچاو ساڤە گیان فەرموو تۆش دوای دانیشی زۆر زۆر بەخێر بێن نمونەتان زۆر بێ نمونەی ئەو دایک و باوکانە زۆر بێ کە ئاوها هاوشێوەی ئەم دوو دایک و باوکە خۆشەویستە پاڵپشتی ڕۆڵەکانیان ئەبن بەڕاستی هەستێکی خۆشە تۆ لە هەر بوار لە هەر بوارێکا ئیش بکەی ئێستا من بۆ خۆمان کە بەرنامە پێشکەش ئەکەین دڵم خۆشە کە دایک و باوکم تەماشام ئەکەن یانی وانیە ئەمە بۆ خۆی جێگەی دڵخۆشیە بۆ من جا تۆ خۆت لە نێو. ساحەیەکدا بیت و دایک و باوکت لە نێو هاندەرەکان بن هاندەرێکی باشترە ئەوەتا لە نێو ستۆدیۆشە هەر لەگەڵیان هاتوون وایە. هەستێکی تایبەتە وایە. بێگومان جا باسی شیانەکە چەند بە جوانی ئاگاداری هەموو دۆخەکە بوون و دانیشتوون لەگەڵیانا سەیریان کردووە زۆر جار ئاری ئێمە ئەبینین ئەگەر مناڵەکانمان بەهرەیەکیان تیا هەیە دایک و باوکەکە هاوکاریان بێت بە ئاڕاستەیەکی زۆر باشە ئەڕوا ئەگەر هاوکاریان نەبێت لەوانەیە دواتر بەداخەوە ئەو بەهرەیە بە شێوازێکی با بڵێین نەرێنی لە مناڵەکە دەربکەوێت و زۆر جار بەداخەوە لەوانەیە ڕێڕەوی ئەسڵی ژیانی خۆی نەتوانێت مناڵەکە وەربگرێت جا زۆر بە جوانی پێم وابێ باسیان کرد. مامۆستا بەختیار پێم وابێ تۆ لەم دیمەنانە زۆر ئەبینیت ئەوەی کە دایک و باوک ئەوەنە بە دڵسۆزیەوە دێت لە لای ڕاهێنانی مناڵەکەی ئەوەستێت بە دیاریەوە یاخود بۆ نمونە لە لای دۆشەکی با بڵێین هینەکەوە ئەوەستێت پاڵەوانەتیەکانەوە سەیریان ئەکات وایە ئەم دیمەنانە تۆ زۆر ئەبێ بیبینی. بەڵێ وەڵا بە تاکید ئەیبینم. بەس خۆشبەختانە ئێمە ئەم دیمەنە تازە نییە لامان و زۆر شاری تریش چاومان لێ دەکەن بەس پێشەنگیان ئێمەین. ئەوەی کە بینیم لە دایک و باوکان کە قەت لە بیرم ناچێ دایک و باوک نەک لەبەر خاتری بڵێین بەس بۆ کچەکەی خۆی هاوکار بێ بە پێچەوانەوە کە یاریزانێکی تریش یاریە کرد بە هەمان شێوە هاوکار بوو. دایک و باوکم ئەبینی میوەی ئامادە ئەکرد بۆ یاریزان ئەیوت ئەوە بخۆ ئێستاکەی تۆ یاریت هەیە دایک و باوکم ئەبینی ئێمە پێش ئەوەی یاری بکەین چونکە یاریەکەمان ئۆڵۆمپیە ئەبێ خۆمان ئامادە کەین ئەو دەست کێشەی جیازە بکەینە دەستمان دەست ئەو قا ئەو گۆرەویە جیازە بکەینە قاسمان خۆمان ئامادە کەین دایک و باوکم بینیوە بی بەستێتی بۆ کچەکەی یاخود بۆ کچێکی تر ئەوە بێ زۆر پێم خۆشە زۆر شانازی پێوەکەم ئەو دایک و باوکەی کە لەم پاڵەوانێتیە کە من یەک جار وتومە سلێمانی ئەو دە جار وتویەتی سلێمانی. من ئەگەر 20% هاوارم کردبێ ئەو 100% هاواری کردوە. من توانیومە قسە بکەم ئەو لە ئاخیرە نەیتوانیوە قسە بکا دەنگی نوساوە. ئەمە من هیوادارم زۆرتر بێ. پێویستمان بەو دایک و باوکەیە. لێرەشەوە پەیامێکم بۆیان هەیە دڵنیابن. یەکەم زۆر سوپاسیان دەکەم، دڵنیابن ئەو متمانەیە دەست نادەین، زۆر سوپاس بۆ متمانەیان کە بە ئێمەیان بەخشی کە کچەکانیان دەدەن بە ئێمە و ئێمە دەیانبەین بە لە شارێکی ترا ڕکابەریان پێ دەکەین، سوپاس بۆ ئەو دایک و باوکانە کە پاڵپشتیمان دەکەن و سوپاس بۆ ئەو قوتابخانانەی کە ئەم کچانەی لێن کە هاوکارن کە پێیان ئەڵێین پاڵەوانتیمان هەیە هاوکارن و مۆڵەتمان پێ ئەبەخشن بۆ ئەوەی بەشداری بکەین و سەری شارەکەمان بەرز کەینەوە. بێگومان ئەمە چەنە هونەری ئەم کچانەیە ئەوەنەش هونەری دایک و باوکیانەو هەروەها دڵسۆزیەکانی جەنابیشت. با دواین پرسیار بە خێرایی لە هەرێکیان کەین کە گەورە بووی کە چوویتە زانکۆ پێ خۆشە لە چ بوارێکا بڕۆی لە ئێستەوە ئەزانم پلانتان داناوە ئێوە تۆ تەواو کردووە بەڕاستی وەڵڵا ماشەڵڵا ئافەرین چیو تەواو کرد؟ مارکێتینگ. عەیبی نیە لە بواری وەرزشار بەکاری بێنەرەوە تۆ. من ئەکید هەر بەشی وەرزشیم داناوە لە خەیاڵما لە خەیاڵتا داتناوە لە مناڵیەوە خولیام. زۆر باشە. ئیشەڵا. من بەشی دکتۆریم داناوە. دەی ئیشەڵا ئیشەڵا بی بە دکتۆری وەرزش ها وانیە تۆ بی ڕیازی بەڵێ. من بەشی ئەندازیار. ئەندازیاری هەر بژیت ئێ. منیش بەشی دکتۆرم داناوە. هەر بژیت. من بەشی وەرزشیم داناوە. هەر بژین. زۆر زۆر بەخێر بێن دەستان خۆش بێ خۆشبەختین بەردەوام ئاوا ئەم نازناوە جوانانە لە پرۆگرامی ئێمەوە باس دەکرێت ئێمە ئەوەنەی تر گەشبین ئەبین و بەردەوام ئەبین لەوەی کە هەمیشە هەوڵ و تواناکانی ئێوە بخەینە ڕوو دووبارە سوپاس بۆ ئامادەبوونتان مامۆستا بەختیار گیان دەستان خۆش بێ جارێکی تر.